بەهۆی جوانی سروشت و دڵرفێنی هاوینەهواری ئەحمەد ئاوا و سەرچاوەی زەڵم ساڵانە ژمارەیەکی زۆر گەشتیاری ناوخۆی و بیانی لە بۆنەکاندا سەردانی هەڵەبجە هۆرامان دەکەن گەشتیارانش لە سەرچاوەی زەڵم خۆشەکانیان دەردەبڕن و دەڵێن پێویستە حکوومەت گرنگی بە ناوچە گەشتیارەکان بدات و وەک سەرچاوەی داهات بەکاریان بهێنێت ئەو هاوینەهەوارانە باشی ئەم دنیایە ئەرە وەڵای زۆر خۆشە چەند وڵا جاری وابوو ساڵی دوو سال سێ جار تێمەمانەوارە سنەی وڵاتی تر هەمووی لەسەر داهاتی لەسەر گەشت و گوزارە بەڵامی بەعکسەوە ئەو داهاتە جوانە هەیە بەکار نایەتەوە بۆ خۆی هیچ هەر هەڵە گیرێ و کەس نازانە چی لێری چونکە هیچ پلانێکی ئابووری نییە بۆی سوود لەو ئەو گەشتیارانەی کە لە دەرۆیان ئەوەی کەی بینین نزیکەی لە سەدا شەستی عەرەبن و ئەکرێ سوودێکی باشی لێ بینین وەک ئابووری بێگومان زۆر خۆشە ئەویش خۆی سروشتی کوردستان خۆی وایە ینا حکومەت وەکو پێویست گرنگی پێ نایەوە بڵێن لە عێراق لە جنوب و هەموو ڕۆکەنە ئێرە لەبەر خاتریەوەی فێنکە و خۆشە و ئاو هەوای پاکەوە وەڵا پاکوتەمیسی بگرن و خۆشە و دێینەوە و سەیرانی خۆمانەکەین و بۆ خۆشی بۆ منداڵەکان کەفیان دەرەچێت و و تەبێژی بە ڕۆبەرایەتی گەشت و گوزاری هەڵەبجەش ڕایدەگەنێت لە جەژنی ڕەمەزانی ئەم ساڵدا ژمارەی گەشتیاران لە جەژنی ڕەمەزانی ساڵی پار زیاتر بوو زیاتر لە 15,000 گەشتیاری ناوخۆی و بیانی سەردانی ناوچە گەشتیارەکانی پارێزگای هەڵەبجە هۆرامانیان کردووە بەزیاتر گەشتیارەکان بۆ هاوینەواری ئەحمەد ئاوا بووە بەهۆی ئەو تافگە جوانی سەرچاوەی زەڵم ئێستاش گەشتیار نزیکەی 15,000 گەشتیار بە بۆچوونی خۆمان سەردانی هاوینەواری ئەحمەد ئاوا سوی بەڕۆبەرایەتی گەشت و گوزاری هەڵەبجەی کردووە ئەم گەشتیارانیش زیاتر گەشتیارانی باشوور و ناوەڕاستی عێراقن کە سەردانی ئێران کردووە شارەزایەکی بواری گەشتیاریش دەڵێت حکوومەتی هەرێم ئەوەی نەیبێت پلانی گەشەپێدانی ناوچە گەشتیاریەکانە با یەقدام بە کەرتی گەشت و گوزار زۆر گرنگە بەتایبەتی لە بواری ڕێگەوبانە لە بواری زادە و ڕێگە و کارئاسانی هات و چۆکردنی گەشتیار بۆ ئەو شوێنانەی کە مەبەستیانە بگەنێ بەڵام لە هەرێمی کوردستانەوە بە پێچەوانەوە ڕێگای ئاسەنگیشی قورسەکەنە بەردەم گەشتیاران لە سنووری پارێزگای هەڵەبجە و هۆراماندا 35 ناوچەی گەشتیاری هەیە و ڕۆژانی گەرمی هاوین و بەگشتی لە ڕۆژانی جەژن و بۆنەکاندا ئەم هاوینە هەوارانە جمەیان دێ لە گەشتیار و بەرپرسانی گەشت و گوزاریش دەڵێن جەژنی ڕەمەزانی ئەم ساڵ ڕێژەی گەشتیاران زیادی کردووە چۆمان عوسمان کێنێن هاوینە هەواری ئەحمەد ئاوا